بین لەگەڵ ئێوەی خۆشەویست تا تەوەرێکی تەندروستیمان هەیە باس لە گۆڕانی وەرزەکانەکەین و پەیوەندی گۆڕانی وەرزەکان بە تەندروستی مناڵەوە بە شێوازێکی گشتی ئاری ڕەنگە زۆر کاری تر کە وەرزە گۆڕێت کۆمەڵێک پەتای وەرزیش دروستە بێ هەم گەورە تووشێ بێ هەم مناڵیش تووشێ بێ بەڵام ئەمڕۆ بە چڕ و پڕی باس لەواکەین ئێمە چۆن بتوانین لە ڕێگەی ئەو خواردن و خواردنەوانی کە هەیە ئێمە بتوانین بەرگری جەستەی مناڵەکانمان بەهێز بکەین بۆ ئەم بابەتە پێویستمان بە چییە ئەو خواردن و خواردنەوانە کامانەن بۆ ئەوی بە چڕوپڕی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین ئەمڕۆ بە خۆشحاڵی و میوانداری زۆر بەڕێز دکتۆر تارا عەلی بابانمان کردو کە بەڕێزیان پسپۆڕی گەشە و خۆراکی منداڵن دکتۆرە گیان سڵاو لێ بێ زۆر بەخێر بێی بەخێر بێی سەرچاوان هەر لەگەڵ گۆڕانی وەرزە کۆمەڵک پەتای وەرزی هەیە کە بڵاوە بێتەوە پێمان بڵێ ئەو پەتا وەرزیانی کە ئێستا هەیە و ڕووبەڕووی مناڵە بێتەوە چییە زۆرتر؟ بەڵێ. تەبعەن گۆڕانی وەرز هۆکارێکی زۆر زۆر سەرەکییە کە لە بڵاوبوونەوەی جۆری نەخۆشیەکان لە مناڵاندا باشە بۆ نمونە ئێستا لەم فەسڵەوە تا بەرەو گەرما ڕۆین جۆرە ڤایرۆسێک و جۆرە بەکتریایەک لەم ژینگەیە ئەژین کەواتە ئەم مناڵانە زیاتر بەرەو سکچوون ئەچن یان زیاتر بەرەو نەخۆشیەک ئەچن کە پەیوەندی بە زیاتر ڕیخۆڵەکانیانەوە بێ کۆئەندامی هەرسیان هەبێت باشە دیسانەوە کە بەرەو پایز بڕۆینەوە جۆرە بەکتریایەک و جۆرە ڤایرۆسێکی تر هەیە کە لەو ژینگەیە ئەژی کەوا لەو مناڵاکات زیاتر بابەتی هەڵامەت و قەسەبات و ئەم جۆرە شتانەی بکە لە وەرزی بەهارە بۆ نمونە زیاتر گژ و گیا سەوزە بێت گەڵا تەپ و تۆ زیاترێکە بێ لەم وەرزیشە جۆرە نەخۆشیێکی تر لە مناڵەکەیە چۆن ئەڵێی تەشە ناکا یان زیاکا یان ترسمان بۆ نمونە بڵین لە وەرزی بەهارە بابەتی زیاتر هەستیاری و حەساسێت و بۆ نمونە و مناڵانەی کە ڕەبۆیان هەیە زیاتر کێشیان بۆ دروستە بێ لەو وەرزەیە وەک لە وەرزێکی ترە. نەخۆشیێکی گشتگیر نییە وانە بۆچی کەسێک تووشی هەستیاریە بێ و کەسێکی تر تووشی نابێت مەسلەی مەسلەی هەستیاری ئەتوان بڵێم زیاتر پەیوەندی بە بۆماوەییەوە هەیە زۆر جار بە ژینگەیشەوە هەیە تا ئەو مناڵە لە ژینگەیەکا گەورە بکەی کە چۆنەڵی زۆر پارێزراو بێت ئێمەڵێن مناڵێک بکەیتە شوشەیەک و بتەوێت کەس هینی چۆنەڵێ ها دەوروبەر کاریگەری تێنەکە ئەو مناڵە زیاتر ئەگەری ئەوەی هەیە کە تووشی هەستیاری بێت وەک لە مناڵێک کە ها وەختی خۆی خۆمانم بود مناڵەکە دروستەکەوەی نێرێتە دەرەوە لە ناو تەپ و تۆز و قوڕاوە یاریەکە بەرگری ئەو مناڵانە باشترێکە بەڵام لەلایەکی ترەوە ئەو هەستیاریەش وەکو وتم بۆ ماوەیش دەوری هەیە زۆر جار دایکێک یان باوکێک گەر هەستیاری هەبێت یان ئیتر ئایا هەستیاریە لە کۆئەندامی هەناسەیا بێ لە چاویا بێ کە خورانی بۆ دروسە بێت یان لە جۆری خواردنا بێ یان لە ڕەبۆیا بێت ئەو مناڵەی کە لەدایک ئەبێت ئەگەری هەستیاری زۆرترێکە ئیتر ئەگەر هەستیارێکە یان ئەوەیە بە خۆراک بۆی دروستە بێتەوە دیسانەوە یان بە گژوگیاکەیە یان بە تەپ و تۆزەکە و هەناسەکەیە. زۆر باشە باست لە ئەوە کرد ئەو مناڵانی کە بەرگریان زۆرە ڕەنگە زۆر کات کەمتر تووشی نەخۆشی و گرفتەکان بن باسێکی ئەومان بۆ کە ئێمە چۆن بتوانین بەرگری جستەی مناڵەکانمان بەهێز بکەین لە چ ڕێگایەکەوە دایک و باوک ئەتوانێت هاوکاری مناڵەکەی بێت بۆی کە بەرگری جەستەی بەهێز بکات؟ بەڵێ بێگومان گەر ئێمە هەر لە سەرەتاوە باسی کەین مناڵێک کە لە دایکە بێت خۆی ئەگەر بەس مناڵەکە خۆی بگرین بەرگری جەستەی هێشتا بە تەواوەتی گەشەی نەکردووە لە سێ مانگی یەکەما ئەو بەرگریەی ئەو مناڵە هەیەتی لە دایکیەوە وەریەگرێت باشە لە سێ مانگ بەرەو شەش مانگ و بەرەو سەرووترەوە وردە وردە بەرگری جەستەی ئەو مناڵە خۆی گەشە ئەکات تەمش زۆر هۆکار بڵێین تەئسیری تێکا توانین دواتر باسی بکەین دوای ئەو وردە وردە ئەم مناڵە تا بەرەو گەورە بوون بڕوا سیستمی بەرگری باشتر گەشە ئەکات ئەگەر ئێمە هەر لە سەرەتاوە بگرین مناڵێک ئەگەر هاتوو شیری دایک بخوات بە تایبەتی لە سێ ڕۆژی یەکەما چوار ڕۆژی یەکەمە ژەکی دایکەکە بخوات ئەو مناڵانە بەرگری جەستەیان زۆر بەرزترێکە وەک لەوەی کە مناڵێک من یەکسەر دەستکەم بە شیری قوتوو بۆ لەبەرئەوەی لە شیری دایکا جۆری ئەو ڤیتامینەی تیایەتی ئەو دژە تەنانەی تیایەتی ئەو چۆنەڵی ئەو مەوادان و ڤیتامینانەی کە تیایەتی وا لەو مناڵەکە کە بەرگری جەستەی بەهێز بێت کەواتە ئەمە لە لایەکەوە لە سەرەتاوە ئەتوانین بڵێین شیری دایک خۆی وا لەو مناڵاکات بیپارێزێت لە نەخۆشی تەبعەن بمانەوێت و نەمانەوێت وردە وردە ئەو مناڵە لە تەمەنی پێنج بۆ شەش مانەوە ئەکەوێتە سەر خواردن کەواتە جۆری خواردنەکەش دیسانەوە کاریگەرێکی سەرەکی هەیە لەسەر ئەو مناڵە بەڵێ لەسەر شیرەکە وەڵا بمێنمەوە هەندێک دایک هەیە شیری خۆی نایەتێ هەندێک شیریش هەیە ئەڵێن جێگرەوەی شیری دایک هیچ شیرێک ئەبێتە جێگرەوەی شیری دایک و لەگەڵ ئەوەشدا ئەو دایکانی کە شیری قوتوو بەکارێنن بۆ منداڵەکانیان، پێویستەکات هەندێک دەرمانی تر بەکاربهێنرێت بۆ ئەوەی کە. بەرگری مناڵەکە زیاد بکا؟ بەڵێ یەکەم وەکو دەرمانەکە با بیرم نەچێتەوە دەرمان بە هیچ شێوەیەک بەکار ناهێنین ئێمە بۆی بەرگری جەستەی مناڵ زیاد بکەین جیایە لە تەمەنێکا چەند جۆرە ڤیتامینێک و شتێکمان هەیە توانین بەکاری بێنین بەڵام سەرەتا تەبعەن ئێمە وەکو پزیشکان ئەڵێن شیری دایک باشترینە و جێگرەوەی نییە لە هەندێک حاڵەتە ئەشێت بڵێن دایکەکە نەتوانێت شیری خۆی بات یان زۆر جار ئێستا وەکو باوێکی لێ هاتووە دایکان شیری خۆیان نایەن وەکو عیبەیەک یا شیری خۆمی چی بە خێرا شیرێکی قوتو لە دایک نەبووە خێرا دکتۆرە شیرێک بۆ مناڵەکەم کەم سکم هەیە وەڵامانێکە مناڵمە بێ یعنی وای لێ هاتووە زیاتر سەر خراوەتە سەر بابەتی شیری قوتو. وەکو ڕووی زانستی تا ئێستا هیچ شیرێک نییە جێگەی شیری دایک بگرێتەوە. ڕاستە مەسە بڵێین شیرمان هەیە quality باشە، مەوادی باشی تیایە، چۆن ئەڵێی بە پێی ئەو مواسافاتایە کە عالەمییەن بە پێی ستاندارد دانراوە کە ئەم شیرە ئەبێ فڵانە شتی تیا بێ، ئەوانەمان هەیە و ئەشتوانرێ بەکاری بێنێ کێشەی نییە لە مناڵێکا کە نەتوانێ شیری دایک بخوات، بەڵام بە هیچ شێوەیەک شیری دایک جێگرەوەی نییە. باشە باست لەوە کرد وتت خواردنیش کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە، ئەو خواردنانە چین بەپێی تەمەنی مناڵەکان بۆمان باس بکە کە بتوانین بین بە مناڵ سوودی هەبێت بۆی کە سیستمی بەرگری بەهێز بکات. تەبعەن وەکو وتم سەرەتا خواردن دەورێکی زۆر زۆر سەرەکی هەیە لە گەشەی بەرگری جەستەی مناڵاندا ئەگەر ئێمە خواردنەکان ورد بکەینەوە مەجموعەیە شتمان هەیە لە خواردنە چیمان هەیە ڤیتامین و کانزاکان و چەوریە باشەکانمان هەیە کە ئەمانە ڕۆڵی گرنگیان هەیە لە بەرگری جەستەیە بە تایبەتی ڤیتامین سی ڤیتامین دی ئەمانە زۆر زۆر گرنگن بۆ گەشەی مناڵ کانزای زینکمان هەیە کە ئەمیش بە هەمان شێوە زۆر زۆر گرنگە بۆ گەشەی مناڵ چەوری ئۆمێگا سێ و چەوریە باشەکانی ترمان هەیە کە ئەمیش دیسانەوە زۆر زۆر گرنگە بۆ گەشەی مناڵ لەگەڵیا بەکتریا سوود بەخشەکان کە لە ڕێگەی زۆرجار هەندێ جۆر خواردنەوە یان هەندێ جۆر شتی ترەوە یان بە تایبەتی سەرەتا گەر شیری دایک بخوات ئەو مناڵە بڵێین ئەو بەکتریا سوود بەخشە وەرەگرێت بۆ ئەوەی بەرگرێکی جەستەی چۆنەڵی باشی هەبێت. هەر لە سەرەتاوە تەبعەن لە شەش مانەوە دەسەکرێت بە خواردن کەواتە وردە وردە ئەو مناڵە پێویست دەکات باشتر لە شەش مانگەوە دەست بکرێت بە خواردن دکتۆرە تارا باشترێکە باشترێکە هەر یەکێک لە هۆکارەکان بۆچی ئەڵێن لە شەش مانەوە دەست پێ بکرات هەر پەیوەندی بە بەرگری جەستەی مناڵەکەوە هەیە چونکە مناڵە بەرگری جەستەی بەتەواوەتی گەشەی نەکردووە کەواتە ئاسانتر تووشی نەخۆشیە بێت تووشی هەوکردنە بێت تۆ زۆر جار و خواردنەی ئەیتێ بتەوێ نەتەوێ لەوانەیە جۆرە بەکتریایەک جۆرە ڤایرۆسێکی پێوە بێ کە ئەو مناڵە هێشتا زۆر مناڵ بوو هەمانە لە چوارمان و فعلەن دەست پێکا خۆی پێویست نییە وەکو لایەنی زانستی ئەڵێ مناڵ شەشمانی یەکەم بەس بە شیر گەشاکات هیچ شتێکی تری نایەتی ئەوەی کە ئەیتێ زیاتر لەوانەیە بۆ دایکەکە وەکو خۆ چۆن ئەڵێی با تامی خواردنەکە بکات و با فێر بێت و ئەم جۆرە شتانە. دکتۆر تارا بۆچوونێک هەیە لە لای دایک و باوک هەر منداڵ لەم وەرزەیە بشۆی ئیتر نابێت ببرێتە دەرەوە تووشی پەتا بێ پەتای وەرزی وەڵای تر لە زستانیش بەسم ئێستا تا ساردیەکی هەر هەیە بۆ خە بۆ تۆش هەر وایە تا ئێستش ئەی هاوینیش هاوینیش هەوای مبەڕیدەکە لێ ئەیا ئەم ئەم بۆچوونە هەیە ئەم بۆچوونە بەڕاستی بۆچوونێکی زانستیە یانەوەیە وشکی کەیتەوە و کێشەی نەبێ و یان پرسیارەکە بە جۆرێکی تریش ئەکەم، پەتای وەرزی لە ڕێی چییەوە ئەگوازرێتەوە؟ لە ڕێی چییەوە تووشی منداڵ ئەبێ؟ پەتای وەرزی ئەگەر ئێمە بابەتی وتم هەڵامەتەکە بگرین یان بابەتی سکچوون ئێستا زیاتر ئەوەی کە باست کرد بڵێین مناڵەکە شۆم وتر نابێ بچێتە دەرەوە هەر هەوایەک لێیان نەخۆشەکەوێ خۆی لە کاتی گۆڕانی ئەڵێ با بەس شەوان بیشۆین بۆی بخەوێ و بخەوێ بەیانی مشکیلەی نەبێ. لە کاتی گۆڕانی چۆن خۆمان ئەڵێین دوو هەواکەی لە هەوایەکی گەرم و بۆ هەوایەکی سارد لە هەوایەکی سارد و بۆ هەوایەکی گەرم عادەتەن تۆزی سیستمی بەرگری دائەبەزێت لەبەرە لەو کاتەیە ئەگەر لە دەوروبەرەکە بۆ مناڵێک مناڵێک دایکی نەخۆشە باوکی نەخۆشە و لەو کاتەیە سودفە مناڵەکەش ئەشۆن زووتر یعنی ئیحتیمالێتی هەیە ئەو نەخۆشیە بگرێت کەواتە من پەیوەندی بە شتنەکەوە نییە من پەیوەندی بە ژینگەکەوە هەیە و ئەو شتەی کەڵێ مەسە من مناڵەکەمە شۆم وترێ بە هیچ شێوەیە نەچێتە دەرەوە ئەوە زۆر زۆر هەڵەیە وەکو چۆن لە سەرەتاوە باسم کرد تۆ مناڵە ئەشۆی تر نابێ هیچ بەکتریا نەیەتە دەوری شت نەیەتە دەوری من هەرەی پارێزم وەکوارە ناو شوشەیەکە ئێ بێگومان یەک هەوای دەرەوە چکە و بەکتریای و ڤایرۆسەی لە دەرەوەیە بە تۆوەیە بە منەوەیە هەمووی تازەیە بۆ مناڵە. بەخوا چەند جارێک ویستومانە بچینە دەرەوە لەبەر ئەم بابەتە وتی با نەچینە بەس دەرەوە. دکتۆر تارا ئەم شتە یانی هەر لای من نییە لای دڵنیام ڕاستەکەی زۆرێک نا دایک فعلا. وایە من خۆم بەسەرم هاتووە یانی زستان بووە مناڵەکەم شتۆ بردوومەتە دەرەوە. باوەڕکە دوای یەک دوو ڕۆژ یەکسەر تووشی ئەوە بووە ئاو بەلووتی هاتووەتە خوارەوە تووشی کۆکە بووە یان ڕاستەوخۆ یانی بیرەکەمەوە لە خێزانەکەیا کەس نەبووە بۆ نمونە ئەم پەتا وەرزی هەبێ ئەم مناڵە هێناوێتیەوە بۆ ماڵەکە بیرەکەی تۆڵە هێستەکەینی ئەو چوونە دەرەوە شتوم و بردوومەتە دەرەوە بۆیە لەوانەیە پێت ناڵێم گۆڕانی وەڵایی ماچکردنیش بێگومان ئەویش تەئسیری خۆی هەیە چونکە لە ڕێی هەواوە بەکتریا و ڤایرۆس ئەگوێزرێتەوە تۆ دایکێک یان باوکێک ئێستا و کاتە کاتی کۆرۆناکە بوو ئەمانوت کە مناڵ ئەتوانێت شیری دایکەکەی بخوات بەڵام گرنگە ماسکێک ببەستێ دەست و پلی چۆنەڵی دەستکێشێک لە دەستکە کەواتە لە ڕێی ماچکردنەوە یان لە ڕێی هەواوە لە ڕێی ئەم شتێک کە خۆیمە contact لەگەڵ ئەو مناڵەیا دروستەکەین بێگومان بەکتریا و ڤایرۆسێکی ئەیەینێ وەکو وتیشم جیسمی مناڵ گەشەی نەکردووە یانی هێشتا ڕانەهاتووە بە هیچ جۆرە بەکتریایەک لەبەرئەوە چییە زوو نەخۆشەکەوێت. ڕاست. باشە دکتۆر تارا خەو چەندە گرنگە بۆ مناڵ تا چەند ئەبێتە هۆکارێک بۆی کە سیستمی بەرگری ئەو مناڵە باش کات؟ بەڵێ تەبعەن خەویش یەکێکە لەو شتانەی کە دەورێکی زۆر زۆر سەرەکی هەیە لە زیاکردنی سیستمی بەرگری مناڵە خەو بە عام تەبعەن بۆ مناڵ کە بەداخەوە ئێستا هەمووی تێک چووە زۆر زۆر گرنگە هەم لایەنی بڵێین گەشەی بەعام هەموو مناڵەکە بەس یەکێک لە لایەنەکان وەکو وتم سیستمی بەرگری ئەبینیت بڵێین دایکەکەیە دەڵێ مناڵەکەم دایمە نەخۆشە مناڵەکەم هەر هەوایەک وەکو خۆتان ئەڵێن لێی با نەخۆشەکەوێ مناڵەکەم وایە مناڵەکەم وایە کە لەو مناڵە ورد دەبینەوە سێرەکەین نیزامی خواردنی باش نییە هیچ خواردنێکی بەسوود وەرناگرێ ئەم مناڵە وەکو پێم وتی ئەو مەوادانەی کە باشە وەری بگرێت بۆی. باشە ئێستا پێمان بڵێ چیە خواردنە بەسوودەکان؟ خواردنە بەسوود ئاخر ئێستا ئەچینە سەری زۆر باشە خواردنە بەسوودەکان تەبعەن وەکو سەرەتا وتم ئێمە بێ حسابی ئەوە بکەین بە عام مناڵ کە خواردنی ئەینێ بۆ ئەیینێ بۆی گەشەی پێ بکا ئێمە نامانەوێ مناڵ تێر بکەین ئێمە ئەمانەوێ مناڵ خواردنێکی بێنێ کە گەشە بکات. لەو گروپی خواردنانەی کە زۆر زۆر گرنگە بیەین بە مناڵ بابەتی پڕۆتیناتە، پڕۆتیناتیش لە چیا هەیە؟ لە پاقلەمەنێکانا هەیە، لە نیسکا هەیە، لە نۆکا هەیە، لە فاسۆلیایا هەیە، باشە هێلکە زۆر زۆر گرنگە بۆ زیاکردنی بەرگری جەستەی مناڵ، بابەتی گۆشت و مریشک و ماسی و ئەم جۆرە یانی پەلەوەرەکان بە عام ئەمانەیش ڕێژەی مادەی زینکیان زۆر بەرزە، ماسی بۆنموونە ئۆمێگا سێی زۆر زۆر بەرزە کەواتە ئەمانە هەمووی هاندەرێکن بوای لەو مناڵە بکات هەم گەشەیەکی تەندروست لایەنی کێش و باڵاکەی هەم لایەنەکەی تری گەشەی مێشکی تەندروست و گەشەی بەرگری جەستەی مناڵەکە زیاد ببێت. باشە دوو شت هەیە لە کۆمەڵگەی ئێمەیە بابەتی میوە خواردن یانی ئێستاش ئەوی وای لاتوە خەریکە میوەش منداڵ پەنای بۆ نابات میوە چەند گرنگە بۆ زیادکردنی بەرگری جەستەی منداڵ وە یەک شتی تریش دکتۆر تارا باسی کەین ئێستا وەرزی گیا بەهاریەکان ئەم گیا بەهاریانە لە نێو کوردەواری خۆماندا وا باوە ئەڵێن بۆ کۆمەڵێک بابەت بەسوودە یانی یەکێک لەوانی کە زۆر زۆر باسی ئەکرێ بەرگری جەستە زیاد ئەکا بۆ مناڵیش بە هەمان شێوە وایە؟ بێگومان وایە چونکە سەرەتا وتمان ئێمە زۆر مەوادی خۆراکی یان وردی لە خۆراکمان هەیە کە زۆر دەوری هەیە لە بەرگری جەستەیە بۆ نمونە ڤیتامین سیەکە کە لە میوەیا زۆر زۆرە، دژە ئۆکسان کە ئەمانەیش لە میوەیا زۆر زۆرە، لە سەوزەواتەکانا زۆرە، کە ئەمانە هەمووی چیەکات هەمووی وا لەو مناڵەکا بەرگری جەستەی زیاد بکا بە تایبەتی گیا بەهارێکان بەس بە داخەوە بڕوا ناکەم ئێستا مناڵێک هەبێ بڵێ شتا خوات هەر لەوانەیە گاڵتەمان پێی بێت یان دایکەکە بڵێ گەورەکان نایخۆنی جا نەخوازە مناڵێک ئەمانیش تەبعەن ڕێژەی کانزایان زۆرە ڕێژەی ڤیتامینیان زۆرە دژە ئۆکسانیان زۆرە کەواتە یانی فعلەن ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ تەبیعەت و بگەڕێینەوە بۆ کۆن سێرکی بەرگری واتە تۆ ئامۆژگاری دایکان و باوکانەکەی لەم وەرزەیە پەنا بەرنە بەر پێدانی گیا بەهارێکان بۆ منداڵ؟ بەڵێ ئامۆژگاریانەکەم هەوڵ بەن وەلەو زۆر جار کە قینەکاکەی وەکو ئەم قسەی بە دڵی تۆیە ئاریانی. کە نەیگەن چۆن بیخۆن دکتۆر؟ وانیە؟ فعلا زۆر گرنگە و مناڵیش خۆی مناڵ تەبعەن سەرەتا کە لە دایکە بێ هیچ تامێک فێر نەبووە ئیلا تامی شیرینی نەبێ لەبەرو گەریمە خۆمان ئەو مناڵە چۆن ڕابێنین هەروا ئەڕوات تۆ منە مناڵە هەر لە سەرەتاوە ڕابێنم لەسەر جۆرە خواردنێکی ناتەندروست یان لەسەر شتێکی شیرینی یان هەر شۆربایەکم بۆ کرد خورمایەک یان مۆزێکی تێکەم ئێ هەمووی هەر شیرینە باشە کەواتە مناڵت ڕنایە لەسەر جۆرە خواردنەکانی تر لەبەرو ئەم بابەتی گیابەهارەکانیش هەمان شتە باشە کەواتە چەندە گرنگە مناڵ بۆ نمونە خواردنەکانی هەمە جۆر بێ نەوەکو من هەموو ڕۆژێک گۆشت و برنج و فاسۆلیای بۆ لێنم چەندە گرنگە هەموو ئەو بابەتانی کە من خۆم ئەی خۆم فێری مناڵەکەشی بڵێ یا کە خۆم نایخۆم بەڵام مناڵەکەم بیخوا. وەکو باسم کرد کە لە سەرەتاوە ئێمە دەسەکەین بە خۆراکی تەواوکەر لە تەمەنی شەش مانەوە ئەڵێن چی ئەڵێن سەرەتا تەوان بە کەم دەست پێکەین و بە بڕی کەم ئەویشە لەبەر ئەگەری هەستیاری ئەڵێن بابەتی سەوزەوات بۆ نمونە شۆربای گێزەرە شۆربای کوولەکەیە بەوانە دەست پێکەین یان زانم مناڵەکەی هەستیاری هەیە بە خواردن زیاتر لە هەستیاریە لە مناڵە چۆن دەرەکەوێت بەپێی مناڵ جیاوازە هیچ مناڵێک لە مناڵێکی کە ناچێت زیاتر زۆر جار ئەوەیە مەسە سێرەکەی مناڵەکە ڕشانەوەی بۆ دروستە بێ یان سک ئێشە یان غازات یان بۆ نمونە گیانی سوورە بێتەوە ئیتر ناڵێم هەر مناڵە و بە شێوەیەکە بەس ئێمە چی بە دایکەکە ئەڵێین ئەڵێن بۆ نمونە تۆ ئێستا ئەم خواردنە دەست پێکە ئەگەر ئەم مناڵە هەستت کرد دوای خواردنەکە گۆڕانکارێکی لێ بەسەر هات کە لەوە پێش بە هیچ شێوەیەک نەیبووە کەواتە ئەمە ئەگەری هەستیاری هەیە لە سەیا سەش نییە. ئەو مناڵە بە تەواوەتی لەو خواردن دوور کەوێتەوە یاخود بە پێی تێپەڕبوونی کات؟ بە پێی تێپەڕبوونی کات هەموو خواردنێک ئەڵێین ئەو مناڵە ئەگەر کێشەیەکی بۆ دروست بوو بیوەستێنە دوای سێ مانگ هەوڵی بۆ ئەیەینەوە باش یانی ئەوە نییە بۆ نمونە من هێلکەی ئەیمێترم مناڵە هەتا هەتایە من هێلکەی نابێ بەمێ باشە کەواتە خواردنی مناڵەکە بێ هەمە جۆر بێ فعلا هەمە جۆریش بێ بابەتی سەوزەواتەکان زۆر زۆر گرنگە وەکو وتمان بابەتی بڵین بابەتی چەرەسات ئەویش عینە شت زۆر زۆر گرنگە بۆ گەشەی مناڵ بای بەتایبەتی گوێز ئەوە ڕێژەیەکی زۆر زۆر ئۆمێگا سێی تیایە ئەمیش دیسانەوە هەم بۆ گەشەی هەم بۆ گەشەی سیستمی بەرگری مناڵەکە بەسوودە یعنی شەرت نییە ئێمە هەموو ڕۆژ هەر برنج و فاسۆلیاکەمان هەبێ با ڕۆژێک بەس تەنها نیسکمان هەبێ کە موادی زۆر زۆر باشی تیایە و پێداویستی مناڵەکە هەمووی پڕەکاتەوە باشە با جۆرێک تۆ ڕۆژێک کە سەوزەواتێکت هەبێ لەگەڵ شتێکا تێکەڵاوی کەی کە ئەوەش کێشەی سەرەکی زۆر لە دایکانە مناڵەکەم سەوزەوات ناخوات. دکتۆر تارا ئێستا تۆ جەنابت کە پسپۆڕی گەشەی مناڵیت لەگەڵ خۆراکی بۆ نمونە تۆ تەنها ڕەنگە لە کوردەواری خۆمان ئەڵێ لاقەت بەوە نیە هەر ئەو تەمەنی منداڵی زۆر جار لە کوردەواری خۆمان ئەڵێ لە منداڵیە چی بخۆی یعنی ئەڵێ لە کوردی ئەڵێ چی بچێنی ئەوا دووریتەوە بێگومان. ئەم بەرگری جەستەی مناڵ ئەگەر کەم بێت لە قۆناغی منداڵییا کاریگەری لەسەر گەورەبوونی دروست دەکات یاخود تێڕوانینێکی ئەڵێ کە گەورە بوو خۆی بەرگری خۆی بەرگری زیاکە شتی وا هەیە خۆی بەرگری زیاکە وەکو پێم وتی تو سەرەتا چونکە بەرگری جەستە زیا یعنی دروست نەبووە یان مناڵەکە زۆر زۆر کەمە بەرگری جەستەی سیستمی بەرگری گەشەی نەکردووە بە مروری کات زیا ئەکات بەڵام چییە من ئەگەر تۆ ئێستا وای لێ بکەم بڵێم مناڵە لە حەقم نییە خۆی کە گەورە بوو چاکە بێت یە مشکلەی بۆ دروستەکە لەوان تووشی وتمان هەستیاری بکات بەرگری جەستەی کەمە مناڵەکە یان تووشی جۆرە نەخۆشیێکی کە کە ئەمانە کاریگەری لاوەکی بکاتەوە سەر گەشەی ئەو مناڵە بۆ نمونە مناڵێک ئەگەر بە ڕێژەیەکی زۆر لە هاوینان بە زۆری سکچوون و ڕشانەوە وای لێ بێت ئەو مناڵە بچێتە بەدخۆراکی و وشکبوونەوەوە، ئێمە کاریگەری زۆر زۆر سەرەکی هەیە بۆ داهاتووی هەم لە کێشیا هەم لە زیرەکیا هەم لە گەشەی مێشکیا، کەواتە ئەو خواردنەی کە ئێستە ئەیخۆی بێگومان بە بۆ داهاتوو لەو سەرەوە بڵێین بە شێوەی تەندروستەکە باشە ئەیبینیتەوە یان دکتۆرە بەرەو تارا لە خراپی. سەرەتای قسەکانتا باست لە بوونی کۆمەڵێک ڤیتامین کرد کە ئەمە گرنگە بۆ سیستمی بەرگری ئەم منداڵانە باسی کێومان بۆ بکە ئەبێت دایک و باوک لە خۆیانەوە بۆ نەچن بۆ دەرمانخانەکان مەڵتی ڤیتامین و هەر جۆرێک لە جۆرەکانی ڤیتامین بکڕن و بیەن بە مناڵەکانیان یاخود نەخێر پێویستەکان مناڵە پشکنینی تەواوی بۆ بکرێت ئەو کاتە بە پێی ڕاوێژی پزیشکێکی پسپۆڕ ئەو کاتە ڤیتامینەکان وەرگرێ. تەبعەن بێگومان هیچ کاتێک دروست نییە دایک و باوک خۆیان بچن بۆ دەرمانخانە و داوای دەرمان بکەن. ئێمە ئەڵێن مناڵێک شیری دایک بخوات یان ئەگەر شیری قوتوو بخوات بەس ڕێژەی شیری قوتۆکەی لە 32 ڕەقەم کەمتر بێت ئەو مناڵە بەبێ پشکنین ئێمە زەڕوورە ڤیتامین دی وەربگرێت تەبعەن ڤیتامین دیەکەش ئەبێ بە ڕێژەیەکی دیاریکراو بۆ نمونە لە ساڵی یەکەما یاڵام ئێمە ئەڵێین 400 unit وەربگرێت باشە کەواتە ئەمەش ئەوە نییە هەر دایکەکە خۆی بچێت بیکڕێت و بیا بە مناڵەکە ئیتر یان بڵێین بێ زانیاری لە دکتۆرێکی ترەوە وەربگرێت یان لە سەیدەلانێکەوە زانیاری وەربگرێت ئایا ئەو بڕەی کە مناڵەکەم لەم تەمەنەیە پێویستە چەنە بۆ بابەتی دواتر زۆر جار دایکەکان یان باوکەکان یان ئەڵێ وەڵا دکتۆرە من ئێستا ها زۆر جار ئێستا لە ئەوروپاوە داوای مەڵتی ڤیتامینەکەن لە بەڕیتانیا و ئەمەم بۆ داوا کردووە ئەمە چۆنە ئەمە چۆنە ئەمە چۆنە لەوانەیە ئیسفادەیەکی کەمی هەبێ بەڵام ئیسفادە باشەکە نییە بۆ نمونە مناڵێک خۆی نەخۆشە مناڵێک بەدخۆراکە مناڵێک خواردنی باش نییە بۆ مەڵتی ڤیتامینە پڕ نابێتەوە بگرە لەوانەیە زەرەری لێبا بۆ ماوەیەکی کاتی شتەکەی ڕابگرێ خواردنەکەی زیا بکە بەس کە وەستایتەوە وەکو خۆی لێیەتەوە زۆر باشە دیسانەوە. دکتۆر ئەو ماوەی کە مامانە با باسی کێو بکەین کاتێک منداڵێک دووچاری پەتای وەرزی بوو بەڵێ. چۆن مامەڵەی لەگەڵا بکرێت چی بدرێتێ چی بخوات لە ڕووی دەرمانەوە ناڵێم وەکو لە ئەوەی کە ڕووی مامەڵەیەکی نێو خێزانەکە بەڵێ خۆی. تەبعەن بە پێی جۆری پەتاکانە گۆڕێ بۆ نمونە مناڵێکمان هەیە تووشی سکچوونە بێت تووشی ڕشانەوە بێ زۆر زۆر گرنگە ئەو دایکە پەتاکانی جۆریان هەیە وتت بە پێی جۆرەکانە گۆڕێ بە پێی تەبعەن بڵێن بۆ نەبووتم بە پێی وەرزەکان بە پێی بۆ نمونە مناڵێک هەڵامەتی هەیە ئەو شتەی لەگەڵ یایکەی فەرقی هەیە وەک لەوەی کە مناڵێک تووشی سکچوونە بێت یا مناڵێک هەستیاری تووشە بێت واتە بە جیاجیا ڕەنگە توش ببێت جیاواز بێت مەد هەیە بەس توشی هەڵامەت بێ هەیە توشی سکچون بێ شتی وا هەیە لە فەسلە یان ئەبێ هەموو قۆناغەکاڵن لە تەقریبەن لە کوردوارێکمانەوە هەموو هەموو قۆناخەکانا قۆناغەکانی بڕێ بڕوا. هەموو قۆناغەکان بڕوا ئێمە ئەڵێین تا مناڵ زۆرتر نەخۆش کەوێ سیستمی بەرگری زیاکە بەس ئەمە دایک و باوکەکان بەلایانەوە هینە چۆن ئەی نابێ دەوەتی نەخۆش ناردوومە بۆ حەزانە هەموو ڕۆژێ بە نەخۆشیەوە بۆم یەتەوە تەبعەن زۆر گرنگە تۆ لە هەر جۆرە پەتایەکا بێت ئەو مناڵە ڕێژەی شلەمەنی کەم نەکاتەوە بیخوا چونکە مناڵ جیسمی بچووکە زوو تووشی وشک بوونەوە ئەبێت کەواتە زۆر گرنگە ڕێژەی شلەمەنی ڕێژەی خواردنی مناڵەکە مەسەلەن بۆی نەخورێت ئەتوانی بزانین ئەو مناڵە حەزی لە چێ مەسە بە شێوەی شۆربایەک من شتێکی بەمێ یان بابەتی هەچ دانەوێڵەیەک تر یان سەوزەواتێک تر من هەوڵ بم بۆی بکەم بە شۆربا کەواتە بێمە هەوڵ بین ئەو مناڵە چۆنەڵێی خواردنی کەم نەکا یان بەتایبەتی شلەمەنی جیسمی کەم نەکات ئەم مناڵە لەگەڵیا ئەگەر هاتوو ئەم مناڵە بڵێین حاڵەتەکەی گەشتە حاڵەتێکەوە دوو ڕۆژ سێ ڕۆژ چونکە هەموو پەتایەک شەرت نییە تۆ ئەمڕۆ مناڵەکەت پەتای هەیە یەکسەر بیبەی بۆ نەخۆشخانە و دەرمان دایگرێتەوە یان بۆ لای معاون طبی بەداخەوە ئێستا زۆرێک ئەو بابەتە هەیە چون بۆ لای معاون طبیەکە مناڵەکەم سکچوونی هەیە یان ئەوەی هەیە و خێرا کۆمەڵێ دەرمان وەرەگرێت هەموو مناڵێک قابیلیەتی هەیە خۆی چاک بێتەوە ئیلا لە هەندێ جۆر هەوکردنا نەبێت لە هەندێ جۆر نەخۆشییا نەبێت کە ئەو کاتە زۆر زۆر گرنگە دایک و باوکەکە ئاگادار بن بۆی ئەم مناڵە برن بۆ نەخۆشخانە بزان پێویستی بە شتێکی زیاتر نییە وەک لەوەی کە خۆیان لە ماڵەوە ئەیکەن. باشە ڕەنگە زۆر کاتتر دایک و باوک کە مناڵەکەیان تووشی هەر نەخۆشیەک و هەر گرفتێک ئەبێ بە زووترین کات حەز بەوە بکەن کە مناڵەکەیان چاک بێتەوە بە تایبەتتر لەو کاتانەی کە مناڵ تای زۆر بەرزە بێت دکتۆر تارا ئەو کاتانە دایک و باوک چی بکات بۆ نمونە هەردانیشێ چاوەڕێ تا ئەم پەتایە سوڕی خۆی تەواوەکە خو چۆن مامەڵە لەگەڵ وەکو پێم وتی مەسەلەن بەڵێ لە کاتی تا تەبعەن شتێکی ئاسایی نییە لە مناڵە تا دەلالەت دەکاتە سەرەوەی کە مشکلێک لە مناڵەکە هەیە و بە شێوەی تاکە لێی دەرەکەوێت ئەکرێت ئەگەر تۆ بڵێن ئەو تایە نەگاتە 38 هەند جاری وای دایک و باوکەکە ڕێر دەستی لێین گەرمە ئەوە بەوە نازانی مناڵێک تای هەیە یان نا بەس ئەگەر هاتووە مناڵە تاکەی باش فعلا هەر بە بەرز ناوچەوانیا دیارە کە مناڵە تای هەیە یاخود شوێنێکی نەخێر جەستەی هەیە کە زۆر گەرم بۆ ئێمە بە بترسین دەست تا ناپێوین ئەها ئێمە ئەڵێین ئیلا بێ بە جیهاز بە گەرمی پێو ڕاست تاکە پێوینە بە یان دەست دەستی پێ ناکەی بە کە دەست گەرم ئەوە نییە فعلا جارێ مناڵ دەستی لە دەموچاوی تای هەیە بەس شەرت نی بڵێین گەرمە بەس وا شەرت نییە مناڵە تای هەبێت بە زۆر جار دایک و باوکەکە ئەڵێ بە دایمی تای هەیە ئەڵێم بە چی ئازانی وەڵا دایمە ناوچەوانی گەرمە یانی ئەمە شتێک دکتۆر شتێکی ئاراس ڕاستی بەتایبەتی ئەو نییە. مناڵانەی کە کۆرپەن یانی تا بەڵێ. قۆناغی ساڵ ساڵ و نیو هیچ ئامۆژگاریەکت هەیە بۆ دایک و باوکان لە ماڵەوە چیان هەبێ بۆ حاڵەتی ئیحتیات بەڵێ ئەو یانی دایک بۆ و نمونە باوکان هەیە ئەڵێ من پێم خۆشە چوزانم هەندێک شروبی تا هەبێ لە ماڵا بەردەوام بەڵێ. ئەو گەرمی پێوە گرنگە کە هەمان بێت چی بەڵێ تر تەبعەن ئامۆژگاری تۆ بێگومان وەکو خۆت وتت گەرمی پێوەکە زۆر زۆر گرنگە چونکە وەکو وتمان تا بە دەست و بە ناوچەوان ئەوە ناپێورێت کەواتە زۆر گرنگە کە مناڵێک ئەڵێی نەخۆشە بزانم فعلا تاکەی چەنە منی بم بۆ لای دکتۆر پێی بڵێم تاکەی چەنە چونکە لەوانەیە ئەو کاتی کە ئەیباتە بەردەستی دکتۆرەکە بۆی بپێوێت تای نەبێت هیچ شتێکی نەبێت کەواتە ئەو بابەتە زۆر گرنگە کە گەرمی پێو هەبێ لە ماڵە بابەتی ئەوەی کە چۆن ئەڵێ قەترەیەک یان شتێکی تا هەبێ لە ماڵە چونکە وەکو وتم شەرت نییە مناڵ کە هەر یەک ڕۆژ تای هاو یەکسەر بیفڕێنی بۆ خەستەخانە توانی تۆ ڕۆژێک ئەگەر هیچ کێشەیەک تری نەبێ لەگەڵیا بۆ نمونە تۆ مناڵەکە تای هەیە و لەگەڵیا چۆن ئەڵێ وردە وردە هەستەکەی بێهێزە بێت و هێزی تیا نامێنێت و نابێ قسە بکا و شتێک نییە لە ماڵەوە بیهێڵیتەوە بەس تۆ مناڵەکە تەنها تای هەیە بەس لە لایەکەوە خواردنی هەر باشە، حەرەکە و جوڵەی باشە، ئەمە توانی گەر زانی دەو مناڵە ناڕەحەتی کردووە تاکەی با پارستۆڵێکی بەیتێ قەترەیەک کە لە ماڵ و دایک و باوکەکە هەیانە بیەیتێ ئەینا وەکو تر هەر کاتێک زانیت مناڵەکەت یعنی ئەگاتە مەرحەلەیەک یعنی خۆی نییە مناڵەکە بەس منە دوێنێ وا نەبوو قەینا تای هەیە بە سەیرەکەی وردە وردە بەرەو بێهێزی ئەڕوا، بێگومان ئەوە زۆر زۆر گرنگە لەو کاتەیا سەردانی دکتۆر بکەن ئەمە و تەنها بۆ نابێ. حاڵەتەی کە تا ئەیگەیننە تای. لای دکتۆرێک بەڵێ تا وانیە؟ بێگومان. ئەگینا پێشنیار هەمیشە وتومانە بەبێ ڕاوێژی پزیشک هیچ بێگومان دەرمانێ نەدرێ بە بێگومان منداڵ. ئەوە جا زۆر مناڵ گرنگە. کە تایە بێ یەکسەر لە دەرمانخانەکانا چین شروبێکی ئەنتیبایۆتیکی بۆ کڕین ئەڵێنەوە ڕاستەکەی دیارە وایە. شوێنێکی هەوی کردووە بۆیە ئەم تایە نیشانەیە بۆم بەڵێ بابەتە بەڵێ. کۆمێنتی تۆ چیە لەسەر ئەم بابەتە؟ بابەتە؟ بەڵێ تەبعەن تۆ ئەتوانین بڵێم لە سەیا چەنێ زیاتر لە پەنجاش ئەتوانین بڵێین زوربەی زۆری ئەو تایانەی کە مناڵ ئەیگرێ ڤایرۆسیە ڤایرۆسیش پێویستی بە دەرمان نییە پێویستی تەنها لەوانەیە پارەستۆڵێک یان هێورکەرەوەیەکی پێویست بێ کە تای بێنێتە خوارەوە بەڵام وەکو بابەتی دژە چۆنڵێ هەوکردنەکان ئەمە شەرت نییە ئەو مناڵە پێویستی پێ بێ خۆی وایە کە دەست پێەکەی دوای سێ ڕۆژ مناڵەکە هەر چاکە بێ بەس ئەگەر نەیشیایەتەوە ئەو شتێکی نێتێ دوای سێ ڕۆژەکە چاکە بێ بۆ لە برێن پەیوەندی بە ڤایرۆسەوە هەیە بەکتریاوە باشە دەست خۆش بێ دکتۆر تارا سپاس بۆ تەواوی زانیاریەکانت سپاس بۆ ئامادەبوونت خۆش بێ پسپۆڕی گەشە خۆراکی مناڵ دووبارە سپاس بۆ ئامادەبوونت.